ئای نەمزانی بەجێم دێڵی دەڕۆی بێ مەڵاوە وای. ئای چیتر تۆ نابینمەوە تاکو ڕۆژی دواوای. ئای بۆ نەزانی لە دوای تۆ دەگرم گۆشەی تەنهایی، هەموو دنیا لە پێشم دەبێتە تاریکایی، تازە خۆشی نابینم لە بۆ تاتایی، بۆ نەزانی ژیانەکەم سەختە دەردی جودایی، نەفرەت بێ لە زەمانەی پڕ درۆ و بێوەفایی، دوورم لە خۆشی و شادی دڵتەنگم لە خۆڕایی، بۆ ئەمە گلگلیە لێی دەکەم پیرۆزبایی، پایەدار بێ کاک ئەحمەد دەیڵێم وەکو سەفایی، بۆ ئەحمەد خەیاڵی دەیڵێم وەکو سەفایی، لەگەڵ ئەمە تەنیای هەر بژین بە تەبایی، مستەفای کالێزا خۆشمەوێ لە خۆڕایی، بۆ کارۆ تەرزانی پێم نەڵێی لە خۆوایی، سوکەی کارۆ تەرزانی پێم نەڵێی لە خۆوایی. ئای ژیان خۆشی نەدامێ وێزگە لا غەم و کەسەرێ، ئای هەموو ڕۆژێ ئارگریان ڕۆژێ نەژیان بەختەوەرێ، ئای نازانم لە دەست خەڵکی بڕۆم ڕوو بکەمە شێنەر، لە ماڵی خۆم دانیشتم بەبێ ئاگا و بێ خەبەر، لەسەر هیچ و خۆڕایی لێم دەدەن تانە و تەشەر، ئەو خەڵکا چیان دەوێ لە عەمنێکی قەلەندەر، بۆ لێم بوون باگر خزم و کەس و دەوروبەر، هەریکا و ناڵم بگاتە ڕۆژی مەحشەر، دەزانم ئەوها بڕوا ئاڵم دەکەوتە خەتەر، یان زیندانی دەکرێم وەک یوسفی پێغەمبەر، یان بەناق دەکوژرێم وەکی حەزرەتی عەیدەر، وەکی محەممەد ڕەزا شای دەبا بکرێم دەربەدەر، لە ئاسمانی ئازادی وەک بازی دەگرم لەنگەر، دەدەم لە شەقەی باڵم لە هەولێرێ دەچمە دەر، بۆ ئەمە گلگلیە دەیڵێم کورت و موختەسەر، شێخ ڕێژۆی دەدوێنم لە تۆ نابم بێخەبەر، بۆ فەرمان بلاچی بەسەر چاو و بەسەر سەر، ئەحمەدی خەیاڵی بەو بەندانە دەچمە سەر، دۆستی ئەمە تەنیایە لە یەک نەبن پێغەمبەر، مستەفای کادێنزا ناوەکەی دەکەمە سەر، بۆ کارۆ تەرزانی باڵ دەگرم وەکو کۆپتەر، من محەممەدم خۆش دەوێ و لە فەرمانی ناچمە دەر. ئای وەسیەت دەکەم گەر مردم نەمام لە دنیای ڕۆشن، ئای پاشمەرجی من دڵخۆش بن قەت ڕەشم بۆ مەپۆشن، ئای خۆشی و شادی و پێکەنین هەمووی لێم فەرامۆشن، سەرم سوڕماوە لەوەی بەچی ئێرە دڵخۆشن، بە ڕۆژ دۆستی ژیانیتن لە شەودا دەتفرۆشن، بۆ نیاز و عەبدوڵڵای چەند لە گەڕ و لە جۆشن، بۆ ئەحمەد و هاوڕێیە ئەو شۆکانە دڵخۆشن، بۆ ئەحمەد و هاوڕێیە و ئەو شۆکانە دڵخۆشن. گۆرانی هەیلێلێ هەیلێلێ داواکاری هاوسامانی خۆشەویست داواکاری دووبارەی دەکەم. هەزار ماشەڵڵا جوانە و کارمام زێ لای بێریاتی، جوانی ئەو هەی تێدانە شعری منارە و قەڵاتی، سەری کوڵمەی دەدرەوشێ هەروەشی شوشەواتی، رەعس و کەوەی لە جوانە و دووریتی لە خەیاتی، هەموو عەسران دەیبینم. دادەنیشێ بە ماتی، هەر کای مەلا بانگ دەدا دێتن وەختی سەڵاتی، خۆی دەپۆشێ بە ئەدەب دەستە سەر بەردە تاتی، چەند بەناز نوێژێ دەکا و دەخوێنێ تەحیاتی، دی بە گەل لەسەر ژێڕم تا گوندی بیرەباتی، بۆ سامان بەلاشاوەی نایڵێم بە کز و ماتی، شادی عەمە گلی گلیە ئەو بەندانەی خەڵاتی، بەندی عەمە تەنیایە بیبینم بە قەپاتی، هەر پایەدار بێ کۆچەر ئەو بەندانەی خەڵاتی، ژیاری عەبدولباقی دەڵێی پاشای وڵاتی، بەندی عەمە شێواویە دەزانم کارەساتی، شادی عەمە شێواویە بیبینم بە قەپاتی. جوانی وەک یارم نییە لەناو ئەو مەملەکەتەی، بەین و بەینەڵڵا جوانم جوانە ئەو خاڵ و خەتەی، لە عومری منداڵیەوە عەشقم بەو کەڵەیەتەی، خوا بکا دوو ماچم داتێ لەو سەرگۆنا و ڕوومەتەی، زوو تێ مەمشی خڕ کردوون وەک سێوی سەر سەبەتەی، بۆ جارێ ڕوحمێ ناکا یارم بەو لەتەی، سێ ڕۆژ جارەک نایبینم ئای لەو بەختە نەگبەتەی، دڵدارم خۆشەویستم وەعدەمرم لەو عەسرەتەی، ئەمن لەو هەموو ژانەی تۆ لەو ناز و نیعمەتەی، ئەتۆ لە کەیف و شادی من لەو خەم و خەفەتەی، شادی عەمە گلی گلیە لەبەر چاومی و ئەبەتەی، بۆ سامان بەلاشاوەی سڵاو لەو سام و هەیبەتەی، هەر پایەدار بێ نیاز وەعدەیڵێم لەو دەرفەتەی، بۆ کاک نیاز پاڵانی وەعدەیڵێم لەو دەرفەتەی. خۆزگە خەم و پەژارە لە ژیانی من دەبڕاوە، ئەو جوانەی مەجبوری بووم شەوێک لە لام دەماوە، داستانی عاشقەکانم هەمووی بۆ دەگێڕاوە، عاشقەکان بەیەک ناگەن لە نێو کورد هەروا باوە، دەبەر سەردەنیانەوە بە خۆزگە و بە هیواوە، فەرات لە تاو شیرینێ ڕۆیشت و نەگەڕاوە، مەمیش بۆ خاتوو زینێ لە غوربەت سەری ناوە، لاسیش لە تاو خەزاڵێ هەتا مرد نەئەساوە، سیامەندیش لەبەر خەجێ لە شاخی خۆی هەڵداوە، پەروانە لە تاو شەمێ بوو بە مۆم و تاواوە، مەزن و شێتی لەیلای بوو دەشت و دۆڵی پێواوە، یوسف لە دەست دەیخایێ چەندی تاڵی کێشاوە، بە دەردی وانە دەچم ئەو ڕۆژەم لەبەر چاوە، بۆ کاک عەمە گلی گلیە ئەشهەدو بیللا پیاوە، من شێخ ڕێژۆی دەدوێنم کاک فەرمان یەکەم پیاوە، بژی ئەحمەد خەیاڵی نەڵێی بۆم نەگۆتراوە، دۆستی عەمە تەنیایە خوایە لە بن بەچاوە، پایەدار بێ کاک عەمەد کاک سامان بەلاشاوە، بۆ نیازی پاڵانی عەبدوڵڵا یەکەم پیاوە، بەندەی ئەحمەد چاوشینم چاوی لە چاوم ناوە، شادی هاوڕێ ئازادیە ئەو بەندەم بۆی داناوە، هەر پایەدار بێ کۆچەر دۆستم عەمە شێواوە، ژیاری عەبدولباقی نەمرم دەیکەم بە زاوە، شادی کاک ئەریوانی بۆ ئاوتان نەهێناوە، مامۆستا قوربانت بم لێرە دەیکەم ماڵاوە.